بینت لەگەڵ دووکەڵ و خواردنە کحولیەکان چۆنە؟ خواردنی کحولی من زۆر بۆ مهم نییە، بەڵام ئەگەر مناسبەیە کە بێوەکەی من هیچ کێشێکم نییە لەگەڵ ئەوەی کە شۆتێک بەخۆشی ئەو مناسبەیە، یعنی لەگەڵ ئەو جەماعەتەیە چێرسکەم. بەڵام وەکو دووکەڵ ئایدی نێرگەلە نیم نێرگەلە ناکێشم، بەڵام حەزم لە جگەرە و جگەرەژە کێشم، هیچ مشکلێکم نییە. زۆر باش.